سويسرا ئێستا لەگەڵ کۆرۆنا لە چی دۆخێکدایە؟ من پێشوەی بێمە سەر وەزی ئێستای هەلومەرجی ئێستا لە سویسرا پێم خۆشە بگەڕێینەوە بۆ سەرەتای بڵاوبوونەوەی ئەم پەتایە لە سویسرا. کاتێک لە 24 دووە یەکەمین حاڵەتی ئەم پەتایە لە سویسرا تۆمار کرا، ئەو کاتە من پێم وایە ئەو کاتە بە دوو دەلیل گرنگیەوە تۆی پێ نەدرا. لایەنە چانەوە بکە زانیارییەکی گشتی لەسەر ئەم پەتایە نەبوو، مەترسیەکانی زۆر مەعلوم نەبوو، بەڵام سەر ڕایەوەی کە لە وڵاتی سین بۆ نمونە و ئیتالیا لە تەنیشتی ئەمەیە بە ڕێژەیەکی یەکجار فراوانم پەتایە بڵاو بووە، بەرحاڵ بڕێک مەعلوم نەبوو کە مەترسی ئەم پەتایە چیە. هەر لەو کاتەوە دیارە سویسرا بە شێوەیەکی چاوەڕوانەکراوە ئەو ڕێژەیە ڕۆشتە سەر بە دەلیلی ئەوەی کە ئێمە هاوسنوورین لەگەڵ ئیتالیا و ئیتالیا بەدۆخێکی یەکجار تایبەتە تێپەڕی وتی ئەپەڕێ ئێستاش بە شێوەیەکی یەکجار فراوان لەوێ بڵاو بۆتەوە بەداخەوە کەوایە و ڕێژەی مردنیشی هەرتیە زۆر بوو، سەرەتاقی بوو، جۆرە دەستی پێکرد. سویسرا لە سەرەتاوە وەک گوتمان ئەو گرنگی پێنەداوە ئەو ڕێکارە تەندروستیانەی نەگرتە بەر کە پێویست بوو بیگرێتە بەر، بۆیە لە ماوەیەکی زۆر کەمە ئەم ڕێژەیە بە شێوەیەکی چاوەڕوان نەکراو ڕۆشتە سەر. سویسرا نزیکەی 8 ملیۆن و نیوە، بەڵام ئەوەی کە ڕۆژانە 1000 تا وەکو تەسەوری ئەمان پێیان وابوو کە لە خراپترین حاڵەتە 200 تا 250 نەفەر لە ڕۆژەکە توشێن بەتایە ببێ، بەڵام دوجار دەرکەوتنا لە 1000 تا 1500 نەفەر لەو ماوەی ڕابردووە بەداخەوە توشێن بەتایە ئەبوون ئەو نسبەیە. بۆیە لەم ماوە کورتەیە بە شێوەیەکی یەکجار خێرا چووە سەر و ئێستا ئەم نسبەیە زیاتر لە 28000 کەس لە سویسرا توش بوون. ئەم ڕێژەیە بە جۆرێک لەم چەند ڕۆژەی ڕابردوو هاتووتە خوارەوە، بەڵام هێشتا بەداخەوە هەر بەرزە بە دلیلی ئەوەی کە ڕۆژانە لە نێوان 200 تا وەکو 400 کەس جارێکی تر توش ئەبنەوە. یعنی بەگشتی دۆخەکە لە سویسرایە ڕاستییەکەی دۆخێکی باش نییە و هیچێک سویسرا وەک خۆشتان ئاماژەتان پێکرد، هیچێک لەو وڵاتانەیە کە بەپێی ڕێژەی دانیشتوانەکەی زۆرترین توشبووی بە ڤایرۆسی کۆرۆنا تیاهەیە. یعنی ئەمە ئەوەی نیشاندا کە وەک پێویست ڕێنماییەکان، ڕێنمایی تەندروستی لێرە نەگیرایە بەر، وەک پێویست هەوڵیان نەدا بۆ ئەوەی کە ڕێگەی لێ بگرن تەشەنە زیاتر تەشەنە نەسێنێ. بەداخەوە ئێستا ئەکرێت پرسم لە ڕوانگەی ئێوە، هۆکار چی بووکە لە سەرەتادا با بڵێن بەو شێوەی کە پێویست بوو ڕێنمایی پێویست نەگیرایە بەر؟ من بۆ خۆم پێم وایە دوو هۆکاری هەیە. هۆکاری یەکەمیان ئەوە بوو کە زانیارییەکی گشتی سەبارەت بەم پەتایە نەبوو، تازە بوو، بەڵام لەوە گرنگتر ئەوەیە کە سویسرا شۆک و هەموو حکوومەتەکانی تر ترسی ئەوەی هەبوو کە ژێرخانی ئابووری ئەم پەتایە ژێرخانی ئابووری ئەو تێکشکێنێت. بەرحاڵ هەموو هۆڵێکیان ئەوە بوو کە بە کەمترین زیانەوە لەم پەتایە دەرچن. ئەوەی کە ئەمریکا پێیوابوو کە پێویستە خۆپارێزی لەم پەتایە خۆپارێزیەکەی لە زیانەکەی زۆرتر نەبێت. هەر لەم ڕوانگەیەوە ئەگەر سەیر بکەی زۆربەی وڵاتەکانی دنیا بەداخەوە بەم جۆرە هەڵوێستیان گرت کە بۆیە ئەم پەتایە بەو جۆرە درێژەی کێشە و بەبەردەوامیش بڵاو بێتەوە تاوەکو ئێستاش مەترسیەکانی دیارە هەر ماوە و وەکو ئەوەی کە ڕەخراوی تەندروستی جیهانیش تازە ئاماژەی پێکردووە کە مەترسی پەتای کۆرۆنا نەک بەسەر نەچووە، نەک تێنەپەڕیوە، بەڵکو لە ئایندێ ئەکرێت زیانێکی زۆر زیاتر بکات. ئاماژەتان بەوەدا کە ئەم مەترسیە دراوە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە، بەڵام لە سویسرا خەڵکی ئەوێ دانیشتوانان لە سویسرا چەندێک ئومێد زیندووە کە لە ئایندەیەکی نزیکدا ژیان ئاسایی بێتەوە؟ حکومەتی سویسرا هەندێک یاسای تازەی دەرکردووە، هەندێک ڕێکاری تازەی دەرکردووە بە جۆرێک ئەیانەوێت ئەو ڕێنماییانە بە جۆرێک سوو بکەنەوە. بەرحاڵ ئەوەی کە وەکو تا ئێستا ینی قەدەغەی هاتووچۆ لە سویسرای نەبوو، ئەو کەرەنتینە بەو مانایی کە قەدەغەی هاتووچۆ بێ لێرە نەبووە، بەڵام خەڵکی خۆی بۆ خۆپاراستنی ناچار بوو کە لە ماڵەکانیانە بمێننەوە. لەگەڵ ئەوەشا کە بەشێکی خەڵک هێشتا هەر لەسەر کارەکە و زۆرێک لە شوێنەکان وەکو هەموو
وڵاتەکانی دنیا داخراوە، بەڵام ئەوەی کە پەیوەندی بە ئومێدەوە بە ڕاستیەکەی تۆ ئەمان ئەم پرسیارە وەڵامی ئەم پرسیارە یەکجار زەحمەت دەچووکە تاوەکو ئێستا هەر بەو دەلیلەی کە هێشتا ئەم ڤایرۆسە وەک خۆی ناناسنەوە ناشتوانن وەهی لە هیچ شوێنێکشەوە تەنانەت ڕێکخراوی تەندروستی جیهانیش نەیتوانیوەکە بڵێت مەسەلەن کاتێک دابنە بۆ ئەوەی کە ئەم پەتایە لە شوێنێکە کۆتایی پێدێت. بۆیە ئومێدی خەڵک تەنیا پەیوەندی بۆەوە هەیە کە لە ئاستی دنیای ئەم پەتایە چونکە مەلو مەرجە مەرجێکی جیهانی ئەوەی کە تووشی سیسرا بۆ بەدەرمیە چوارچێوەیە هەیە. بۆیە خەڵک دیارە ئومێدیان بۆیە کە هەرچی زووتر ئەم مەسەلەی کۆتایی پێ بێ، بەڵام ئەوەی کە ڕۆژانە ئەبینرێ بۆ ئەبیسترێ لە میدیای ئێرەوە ئەمە نیشان نادات بەداخەوە ئێستا. بۆیە لەگەڵ ئەوەی کە ئومێد هەیە لە هاوینە ئەم پەتایە وەکو ئەوەی کە ئیڵێن کاریگەری ئەم پەتایە کەم ببێتەوە، بەڵام لەگەڵ ئەوەشا هێشتا ڕاستییەکەی دیار نییە. بۆیە هیچ کەسێک ناتوانێت وە نازانێت کەی ئەم پەتایە کۆتایی پێدێت. زۆر باشە بەلەوە زیاتر لەسەر سویسرا قسە نەکەین چونکە بابەتێکی گرنگ کە پێم خۆشە لەگەڵ ئێوەیە قسەی لەسەر بکەین. ئەویش ئەو تۆڕەیە کە ئێوە بەشدار بوون لە پێکهێنانیە و هەر ئێوەش لە تۆڕ کۆمەڵاتیەکانە خۆتان ڤیدیۆکتان بڵاو کردەوە لەبارەوە، ئەویش تۆڕی پەیوەندی کۆمەڵایەتیە کە تێیدا لیستێک لە پزیشکان و لیستێک لە کەسانی تری خۆبەخش و هەروەها لە لایانی دەروونیەوە ئامادەیان دەربڕیوەکە هاوکاری کورزمانان بن لە دەرەوەی وڵاتەوە و پێم وابێت لە چەندین وڵاتی ئەوروپا و کەنەدا و هەتاوەکو ئوسترالیا کەسانی خۆشبەخش ناویان نووسیوە. ئەگەر بە کورتی سەبارەت بم تۆڕە کۆمەڵایەتیە و پێداویستیەکەی لەم کاتەدا سوپاس دەکەم. هاوڕم لە پێشەوە من باسی ئەوم کرد کە شتێک لێرە و پێم وایە لە هەندێک لە وڵاتە ئەوروپیەکانە هەندێک ئێستا دەوڵەت ڕێکارەکانی پرێک سوک کردوتەوە. پێشەوە جوابیەوە پرسیارەت دەمەوە ئەمەوە بڵێم لە 27 مانگەوە لێرە هەندێک جێگە چەند جێگەیەکی تایبەت ئەکرێنەوە. مەرحەلەی دووەمی ئەوەیە کە لە 11:50 قوتابخانەی مناڵان ئەکرێتەوە و هەندێک شوێنی تر و پێیان وایە لە 8:06 لە مانگی شەشە ئەتوانن بە گشتی زانکۆکان و هەموو ئەو شوێنانە بکرێتەوە. ئەمەوە هەر وەکو زانیاریەک بەڵێ ئێمە نزیکەی دوو هەفتەیەکە بێ ئێمە تۆڕی هاوکاری کۆمەڵایەتیمان ڕاگەیاندووە. کۆمەڵێک خەڵکی خۆبەخش بەشێک لە دکتۆرەکان و بەشێکی ترشی لە ئەو خۆبەخشانەی کە هەیە ئێستا لە وڵاتەکانی کەنەدا، ئوسترالیا، لە سویسرا، بەریتانیا، هۆڵەندا، لە ئەڵمانیا، لە نەرویج، لە سوید، بەشێک لەم کەسە خۆبەخشانە لە شوێنی خۆیانەوە وەکو ئەوەی کە پێشتر باسمان کردووە ئێمە ژمارە تەلەفۆنی ئەوان ڕاگەیەنراوە ئامادەی هاوکارین هەم هاوکاریکردنی هەموو کەسانی کە پێویستیان پێیەتی. وەک پێشووتری ئەمە وتمان وەزعەتێکی یەکجار تازە ئینسان بە دۆخێکی یەکجار تازەیە تێپەڕێ لە سەردەمانێکە ئاگەرراو لە هەر وڵاتەکە شەڕێک یان ئاوارەیەک بووە بەشێک لە خەڵک پێویستیان بە هاوکاری کۆمەکە بوو، بەڵام ئێستا بە حوکمی ئەوەی پەتاکە پەتایەکی جیهانیە لەگەڵ ئەوشە وەزعەتێکی جیهانی هێناوەتە پێشەوە لەگەڵ ئەوشە کە لە تەواوی دنیا خەڵکێکەیە کە پێویستی بەم هاوکاری هەیە چی لەڕێی وەکو ڕێنمایی تەندروستی و چی وەکو ڕۆژی کە لە ماڵەوە بەشێک لە خەڵک ئێستا بەو دەلیلانەی کە پێشتر باسمان کردووە ناساغی بێ نەخۆشی بێت خەڵکی پەککەوتە و پیر بن و یاخود خاوەن پێداویستی تایبەت بن ئێستا ناتوانن لە ماڵەکانیان بێنە دەرەوە. ئێمە لەم دوو بوارەیە هەوڵمان داوە کە بە پێی توانایەکانی خۆمان لەو وڵاتانەی کە باسمان کرد هاوکاری و کۆمەک بکەین. تۆڕەکەی ئێمە بەم جۆرەیە تاوەکو ئێستاش بە شێوەیەکی بەردەوام دیارە ئەم تۆڕە فراوانە بێتەوە و داواکاری ئێمەش بە هەموو لایەکەوەیە کە ئەم تۆڕە فراوانتر بکەینەوە و بتوانین کە بە شێوەیەکی باشتر هاوکاری زۆرترین خەڵکێکی زۆر زیاتر بکەین لەوەی کە تاوەکو ئێستا هەیە. تاوەکو ئێستا کارەکانی ئێمە بەردەوام و لەم دوایشا هەر دوێنێ فیدراسیۆنی پەنابەران پەیوەست بکەوەی ڕێکخراوی ژنانی کورد و ڕۆژهەڵات پەیوەست بووە بە کەمپین تۆڕەکەی ئێمەوە و کۆمەڵە کەسایەتی جۆراوجۆر لە وڵاتانی جۆراوجۆرەوە پەیوەست بوون. دەلیلەکە شێوەیە کە ئێستا ئەوە تەنیا ئێمە نین کە پێمان وایە خەڵکێکی پێویستی بە هاوکاریە، بەڵکو ئەوەی یەکێک لە بەڕای من یەکێک لە ئیجابیاتی لێککەوتەکانی ئەم پەتایە ئەوەیە کە ڕوحیەتێکی دروست کرد لە تەواوی دنیایە. ئەگەر ملاحەظە بکەن
روحيتي هاوكاري أو كإنسان خوي بيستي بخوي هي ولو شو إنك كبيستي بي هي ديت بدمه بتنجي أو أنا واشت ك بيستيان بهاوكاري هي لم روى أم توري يما في من وياك بشوي كي بعشتر فراوان تربية توا وهم هو الشيء يما شوي ك تعود جاي ما ترسيم فيروس بمينة توا يما كان من بردوام بيه وأوندشي كبيما بكريت ديارة هاوكاري بكومشي خومان بيشكش لیستێک لە ناوی پزیشکەکان لە ئەو فلێتە هەبوو کە تێدا ژمارەی پەیوەندیان لە وڵاتە ئەجیاوازەکانەوە ئەتوانین لێرۆ بانگوازی هەچ کەسێ بکەین کە پرسیارێکی هەبوو کەسانی کورسمان سەبارەت بە مەسلەی کۆرۆنا ئیتر لە چۆنێتی هەر پرسیارەکە هەیە بوو توش بوو نێوێتی خۆپارێستنی بێتی لەوەی کە چاگونەوە بێتی بێ ترس پەیوەندی بکەن بەم کەسانەوە کە لە تۆڕەکەدا ناویان هاتو و ژمارە تەلەفۆنیان بڵاو کراوەتەوە. من پێویست ئەو بڵێم کە ئەم ڕاگەیاننی ئێمە بە هەندێک زمان بۆ زمانی وڵاتەکان بڵاو بووتەوە دیارە و بە تایبەتی بۆ ڕێنمایی تەندروستی زۆر زۆر پێویستە بەشێک لە خەڵک کە ئێستا کێشەی زمانیان هەیە لە وڵاتانە بەڕاستی کێشەی زمانیان کەسی کێشەی زمانی هەبێ دیارە کێششی لەگەڵ تێگەیشتن هەیە لەم پەتایە و مەترسیەکانی ئەم پەتایە و بۆیە ئێمە تاوەکو ئێستا نۆ دکتۆر ئامادەن کە جواب بە پرسیاری هەر کەسێک بدەنەوە کە پێویستی بە وەڵام بێ بۆیە داوای ئێمە ئەوەیە کە هەر کەسێک لەو ڕۆوە پێویستی بە هەر ڕێنماییەکی تەندروستییە ژمارە تەلەفۆنەکانمان هەیە و ڕاگەیاندنەکان هەیە ئەتوان پەیوەندیمان پێ بکەن ئەمە لایەنێکی یەکجار یەکجار گرنگی کارەکەی ئێمە ڕاستییەکەی لایەنی تەندروستی لایەنێکی یەکجار گرنگە بۆیە ئێمە تەرکیزمان کردوەتە سەر و هیوادارین بەشێکی زۆرتر لە دکتۆرەکان پەیوەندیمان پێوە بکەن و بتوانین زۆرتر وەڵامی خەڵکی بدەینەوە لایەنەکەی تریشی ئەوەیە وەک گوتمان لایەنە ئەوەی کە هاوکاری ئەو کەسانە بکەین ئەمەش بەشکڵێکی بەردەوام تاوەکو ئێستا ئێمە بەردەوامین و دیسانەوە هیوادارین کە زۆرترین خەڵک بتوانێت پەیوەست بێ بەم تۆڕەوە لە شوێنە جۆراو جۆرە وڵاتە جۆراو جۆرەکانەوە ئەوی کە تاوەکو ئێستا هەیە پێمان وایە ئەمە کافی نییە هەنگاوێکی گرنگە بەڵام ڕاستییەکەی کافی نییە و ئێمە پێویستیمان بە هێزێکی یەکجار لەوە زۆرتر هەیە کە بتوانین بەتەنگ بەفریای خەڵکۆ بچین بەڵێ دەستان خۆش بێ بۆ دەستبردن بۆ ئەم کارە گەورەیان بەڕاستی زۆر بە لە جێی خۆیەتی زۆر بە کەڵکە لەم دۆخەی ئێستادا بەڕاست ئەحمەد عەلی ئەگەر قسەیەک ما بێت و لە پرسیارەکانی مندا نەهات بێت و بە کورتی بتانەوێ ئاماژەی پێ بدەن فەرموو ئەوەی کە من ئەمەوێ بیڵێم ئەوەندەی کە پەیوەندی بە سویسراوە هەبێت لە چوارچێوەی هێلومەرجێکی جیهانیایە بەداخەوە ئەوەی کە ئێستا قوربانی دوو جار قوربانی ئەم هەلومەرجەیە خەڵکی کرێکار بزەحمەت کێشە ئەگەر جارێک بەڕاستەوخۆ قوربانی دەستی پەتای کرۆنان لایەنێکی تەندروستی کە قوربانی لەم ڕۆوە قوربانی بەڵام لایەنێکی یەکجار گرنگیتر هەیە کە لە ڕووی ئابوریەوە ئەمانە باجەکەیان داوە ئەوەی کە زۆر زۆر گرنگە هەرێکێک لە ئێمە ڕاستییەکەی بە ئەو هۆشیار بێ کە تاوەکو ئێستا ئەگەر ئەم سیستەمەمان نەناسیبێ بەداخەوە سیستەمێک کە تاوەکو ئێستا نەیتوانیوە لە هیچ وڵاتێکە چارەسەری نەک چارەسەری ئەم نەخۆشیەی پێنەکراوە تەنانەت من پێم وایە بەشێک لەوانەیە کە ئێستا بەم پەتایە ئەمرن ئەوەیە کە وڵاتەکان ناتوان کۆنترۆڵی بکەن بۆ نمونە جیهازی هەناسەدانیان نییە ئەوان وازێکی وەکو سویسرا کەمترین جیهازی هەناسەدانی تیا هەیە تاوەکو بەرحاڵ لەم سەر تا هاوسەری وڵاتەکان ئەم کێشەیان هەیە بۆیە لە بنەڕەتە ئەوان گرنگیان بە ژیان و بە تەندروستی خەڵکی نەداوە ئەم حەقیقەتە ئێستا یەکجار گرنگە بۆ ریشێک لە ئێمە لەم حەقیقەتە تێ بکەین بۆیە ئەوەی کە زۆر گرنگە چۆنەتی هەڵوێستگرتنە کە من پێم وایە بەشێکی ەکەوێتە هەرچی هەرێک هەسەشانی هەرێکێک لە ئێمە لە دوای پرۆسەیەکی تر دەست پێکرا لە دوای پەتای کۆناوە بەڵام لە ئێستایە ئەوەی کە زۆر زۆر گرنگە من هیوادارم هەموو کەسێک بتوانێت خۆی بپارێزێ هەموو کەسێک لەگەڵ ئەوەی کە خۆی ئەپارێزێ بتوانێت هاوکاری خەڵکانێکش بکات کە پێویستیان بە هاوکاری هەیە من زۆر سپاسی ئەوە کەم دەستان خۆش بێ بە ئەو مەجالەی دروستتان کرد بەڕاست ئەحمەد عەلی لە سویسراوە زۆر سپاس بۆ ئەم دەرفەتەی کە پێت داین سپاس بێ